ڕێی دووهەم ئەڵێن هەر لە با بڵێن ئەهلی سوننەت بە گشتی یان تاریخیەکان یان ڕۆژهەڵات ناسەکان ئەڵێن شیعەگەرێتی بۆ عەلی کوڕی ئەبی تالیب لە دوای کوشتنی عوسمانی کوڕی عەفان دەستی پێکرد. ئیمام ابن حەزم لە کتێبی الفصل في الملل والأهواء والنحل لە مجلدی دووهەم لاپەڕە 8 ئەفەرمێ ثم ولي عثمان وبقي 12 عاما وبموته حصل الاختلاف وابتدأ أمر الروافض. عوسمانی کوڕی عەفان بوو بە خەلیفە، پاشان حوکمی کرد، دوای مردنی یعنی دوای شەهید بوونی مەسەلەی ڕافیزە دەستی پێکرد. کەوابوو لەو سەردەمە وەکو ابن حەزمە فەرمێ جەماعەتێک لەمانە ئیتر وردە وردە میولیان بۆ لای عەلی کوڕی ئەبی تالیب چوو کە ئەو خەلیفەیە و هەندێکیش لەمانە ئەوانەی کە توێژینەوەیان لەسەر کردووە و زانان وەکو عوسمانی کوڕی عەبدوڵڵای حەنەفی کە ساحێبی کتێبێکە بە ناوی الفرق المتفرقە بین اهل الزیغ والزندقە لە لاپەڕە شەشە هەروا ئەفەرمێ و مستەشریقێکی ئەڵمانیش ناوی فلهۆزنە لە کتێبی الخوارج والشیعە لاپەڕە 112 هەروەها ئەڵێ و ئەو تەئکیدیشی لێکات و ئەڵێ ئەو کەسەی کە تۆوی تەشەیوعەکەشی چاند کابرایەکی جوولەکەی ناوی عەبدوڵای کوڕی سەبەء، عەبدوڵای کوڕی سەبەئیش بە تەعریفی نۆبەختی و سەرانی شیعان کە لەسەریان نووسیوە ئەڵێن سەرۆکی تائیفەی سەبەئیەیە کە ئەیانوت عەلی کوڕی ئەبی تالیب خوایە. لە سەردەمانەکە عەبدوڵای کوڕی سەبە ئەیو خۆشم پێغەمبەرم. بەس عەلی کوڕی ئەبی تالیب خوایە منی ناردووە و باوەڕیشیان وابوو کە عەلی کوڕی ئەبی تالیب لە خوای تایە نەعوذ بالله هەروەکو کە مەسیحەکان ئەیڵێن. عەبدوڵای کوڕی سەبە جوولەکەیە، ئەسڵی لە یەمەنە و خۆی دەرخستکەوە مسلمان بووە. پاشان سەفەری زۆری کرد، لە حیجاز بوو چووە کوفە، چووە شام، دوای دەریان کرد لەوێ چووە میسر و لە زەمانی عوسمانی کوڕی عەفانە زیاتر دەرکەوتەوە ئەو سەردەمە دوایی، بەڵام لە زەمانی عەلی کوڕی ئەبی تالیبە ئیتر ئەو ڕەئیانەی دەربڕی کە لە یەهودیەتە وتراوە بۆ یوشع بن نون و یان ئەو ڕەئیانەی لە نەسارایە مەسیحیە وتراوە بۆ سەیدنا عیسا عەلەیهی السلام، ئەوانەی هەموویان هێنایە سەر ڕەئی عەلی کوڕی ئەبی تالیب کە ئەو ئەم سیفەتانەی تایە لە دوای پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام. هەندێک ئەڵێن ڕەئیەکە وابوو، هەندێک ئەڵێن ئیخبار وایە کە عەلی کوڕی ئەبی تالیب دوایی گرتی و سووتاندی، بەڵام ظاهرەن ئەوەیە کە نەفی کردو.